وەڵای ڕاستیەکەی تۆزێ هجوومێکی زۆرم لەسەر بوو کاکە، وەڵای کەسایەتی و face ی من کەسێکی باشم، کەسێکی عاتفیم. کاک شوانە، سڵاوە لێ بێ. سڵاو لە تۆش کاک گیرانی بوو. زۆر سپاس دەکەم. ئەرێ کاری هونەری شت چی وەدەسەوەێ؟ ڕاستەکەی بەتەمای درامایەکین، ئیشاڵا لەم 10-15 ڕۆژە دەسەکەین بە تەسویر بۆ ڕەمەزان. ئەمە دوای چەندێک وەستان لە کاری هونەری دەست پێەکەیتەوە؟ دوای 5 ساڵ، لە 2020ەوە. بۆ؟ وەڵای ڕاستیەکەی تۆزێ هجوومێکی زۆرم لەسەر بوو. نازانم، من هیچ کێشێکم لەگەڵ کەسا نەبوو، هیچ زەرەرم بۆ هیچ کەسە نەبوو، تەنانە زەرەرم بۆ مێرورەیەک نەبوو لە ژیانمە، بەڵام هەستمە کرد هجوومێکی زۆرم لەسرە. میش ئەمویست لەو ماوەیە خۆم بدۆزمەوە، بزانم خەتاکە لە کەسایەتی خۆمەوەیە، خەتاکە لەو ئیشانەیە کە یکەم. ئیتر وردە وردە ڕاهاتم لەگەڵ وەزعەکە. ئیسە شکر بۆ خوا هەموو fan ەکانم، هەموو کەسانی کە ڕۆژە ڕۆژان بینەری ئیشەکەی من بوون، زۆر باشن لەگەڵ ما و منیش بە دڵی ئەوان کاری هونەریەکەم. ئیتر لەمە لاوا بڕیارە ماوە. واتە بە دڵی هەوادارەکانێ. ئەی تەبعەن، چونکە تۆ کە خزمەتێکەکەی یا ئیشێکی هونەریەکەی بۆ بینەرێکی، بۆ هەوادارەکان تێکەی، بەڵام من لەم ئەخیرانەیە کە زانیم هەوادار ئەو شێوازی ناوێت کە من ئەیکەم، من بەدەست خۆشم، یعنی کاکە لە ئیشەکانە شەڕانگێزی مێنێ، ئاژاوە چیم ئێنێ. کاکە وەڵای کەسایەتی و face ی من کەسێکی باشم، کەسێکی عاتفیم. ڕۆژی چەند شەڕەکەی لە بازار؟ زوو ئەم کرد، بەس بەخوای سەنایک زوو ئەم کرد. شەڕکاری بووی؟ ئارە وەڵای کاکە، خەڵک جوێنێ قسەیەکی کرد پێم ناخۆش، منیش جوابمیانەوە، بەڵام ئێستا ڕۆژانە مەزم بۆیەت کە داوای گردن ئازایم لەکەن لەبەروی کە قسەیان پێوتم یا شتی comment ی ناشریان نووسیوە. من لێرەوە گردنی گەورە تا بچووکیان ئازاکەم، هەمان خۆشەویستن لام. کاک شوانە، دایم جلەکانێ جیاوازە، ئەم شەو لێرەی جلەکانێ بۆ نمونە ئەمە چییە؟ ئەم چاکەتە چییە؟ وەڵی مامۆستا، ئەمانە زۆربەی لێرەوە ڕێزم بۆ کاک شوانی تاتەساسێ، ئەو زۆربەی جلەکانی بۆ نام لە تورکیا، هەر ئەوانەیە. ئەو وەتێنە؟ بەڵێ، بەڵام ئی کۆنی ئیسە نیە، هەر ماومە. چەند چاکەتە هەیە؟ بەخوا زۆر زۆر. 10، 20، 30؟ زۆر بانەوێ بە مەوزوع هەمەی تر هاتم زۆرە. باشە، تا چەندێک گرنگی بە جل و بەرگەی؟ زۆر زۆر، من هەز یعنی دایم ئینی پاک و تەمیزی خۆمەکەم. چ ڕەنگێکە زیاتر هەیە؟ وەڵا هەموو ڕەنگەکان، بە تایبەتی لە ئێستا ڕەش. زوو مارۆنیم زۆر بوو، بەڵام ئێستا کردومە بە ڕەش. سەمۆتیەوەیە. ڕەش. چی بەو کەسانە ئەڵێ کە ڕۆژە لە ڕۆژان و کارێکی وایان کردبێت کە تۆ لە کاری هونەری وەستای بۆ ماوەی 5 ساڵ؟ چی وەکو جۆرە کەسانە ئەڵێ؟ من دەستخۆشیان لەکەم، سوپاسیانەکەم، لەبەرەوەی ئەگەر ئەو comment انەی ئەوان نەبوایە، من لەوانەیە زیاتر بەلا ڕێیا بڕۆشتمایە و شتی زیاتر تەجاوزم کردایە، بەڵام ئەوان وایان لە من کرد کە من بە خۆما بچمەوە. بی شتی خراپم نەکردووە لە ژیانما، بەڵام هەستمە کرد شتێک هەیە لە منە کە کۆمەلگا بەدڵی نییە. نازانم کارەکەم بوو، ئەو کەسایەتیانە بوو کە ڕۆڵمە بینی تایە، نەمەزانین چیە. بەڵام لەم 5 ساڵە وەستام، بە هاوکاری کاک میرانشیری، لێرەوە ڕێز و خۆشەویستیم بۆ هەیە کە لە هەولێرە پاڵپشتێکی گەورەم بووە، کە هاوکارم بووە کە من ئەمیشەی کە یەکەم وەک فیلم و دراما بەم ڕێچکەیە کۆمەلگا بەدڵی نییە. منیش لەو 5 ساڵەیە وەسام، ئێستا شتی باش بەڕێوەیە. بەنیاز نی ستایلە گۆڕی؟ من تقریبا 2005، 20 ساڵە دەستکاری ڕیشم نەکردوە. قەت لە پلانیشتان نییە بیکی بە ستایلێکی تر؟ مەگەر دەرهێنەر پێم بگۆڕێ لە ئیش ئاژنا، وەکو ژیانی ڕۆژانی خۆم نا. لەگەڵ دەرهێنەرەکە ڕێکەین زایگە چۆنە. ڕیشوشتم ساف بووین کەەوە. یاخوا لەش ساغ. بە ساغ. براوێ.